بەباوەڕی منە و ڕووداوە کۆمەڵێک ئاماژەی زۆر گرنگ لە خۆگرێت. یەکێ لەوانە نەبوونی ئاسایشە، وەکوەوەی کە لەو بەیاننامەی کە ئاماژە پێدا کە هۆشداریەك بوو بە فەزای گشتی و بە هێزە سیاسیەکان، ئەم تەقەکردنە پێمانەڵێ لە هەر لەحزەیەک لەوە چێ هێز هەن چەند هێزێک کە بێت کە ئەمن و ئاسایشی هاونشتیمانێنە خەنە خەتەرەوە. ئەنجا دەستدام و دەستگاکان کەم تەرخەمیان هەر لەوەی کە داکۆتی دیفاع لە هاونشتیمانیان بکەن، واتە بەبارێکی هیچ کەسێک ئێستا زمانی ئەوەی نییە، زمانی حیاتی نییە، هەر کەس هەر لایەنێ بێ ئەتوانێت تەقەی لێ بکات لە هەر شوێنێکا بێت، لە ماڵیا بێ، لە ڕستۆرانە بێت، بۆ هەر شوێنە بێت. ئەمە واتە کۆمەڵە خەڵق هەن کە ژیانیان موباح بووە، ئەمە یعنی هەر کەسێک ئەتوانێت چیان لێ بکات لێیان بکات. ئەمە لەلایەک کە بەشێکی ئەمە ئاماژە دووبارە بە کەم تەرخەمی لایەنی ئاسایش و پۆلیس لە دیفاعکردن لە هاونشتیمانیانی وڵاتەوە، بەتایبەتی ئەو کەسانی کە دیارن و وار ناڕازین و دەنگیان هەیە و ئازادن. دانێکی دیکە بریتێ لە ئاماژەیەکی دیکە بریتێ لە پەلامارانی کەسانی ئازادی خواز، ئەوانەی کە ناڕازین و هیچ کاتێکیش نەیان شاردۆتەوە کە ناڕازین و لە بەرنامە تەلەڤیزیۆنیەکان و لە ڕۆژنامەکان و لە سایتەکانە قسەیەکەن، ئەمانە دیدیان هەیە بۆ وڵاتە، ئەمانە ناڕازین، ئەمانە لە دەسەڵات ڕەخنەیان هەیە طبعاً لە دنیابینیەکەەوە و لە بەر بەرژەوەندی گشتی ئەمەیان هەیە، نەک داواکارێکی تایبەتی بخواێنە بێ. ئەمەش ئاماژەیەکی دیکەیە کە ئەم ئازادی خوازان، ئەم کەسە ناڕازیان، ئەمانەی کە لە ڕابردوا دنیان هەڵبڕی و لە ئێستاشا دەنگ هەڵبڕن و وەرە ئایندەشا بە دنیاییەوە ئەم جۆرە کارانە نابێت ئەمایی سەرکوتکردنیان، ئەمانە ژیانە لە خەتەرایە. ئاماژەیەکی دیکە بەڕاستی بریتێ لە پەلامارانی یاسان لە کەیسەکەی کاروانە، کا کاروان پارێزەرە، کا کاروان نەک پارێزەرە، شارەزایەکی باشە لە مجالی یاسایە. من لەبرەوەی هاوڕێمە و جملە تەحلیلەکانی گرتووە و لە دادگا ژاگامە لێ حساب بۆ هەندێ لە بۆچوونەکان یەکەن لە وریایی لە دۆزینەوەی مادەکانە. ئەم کەسە، ئەم بەڕێزە داکۆچی لە یاساکە لە بەرنامەکانی بە بەردەوامی باسی لە سەروەری یاسا کردووە لە خۆپیشانانەکانە، یەکێک لەوانەی کە بەردەوامی باسی لە سەروەری یاسا کرد لە بەرنامەکانی وایە کە دەرەکەوێت لە کەناڵەکانی دیکە لە تەسریحەکان، کەواتە پەلامارانی یاساشە بەبارێکی دیکەیە. کەسێک کە دیفاع لە یاساکە، ئێستا پەلامارە درێت بە بانایەکی دیکە پەلامارانی یاسایە. لە لایەکی دیکە بریتی لە ئاماژەیەکی دیکە بریتی لە بڵاوکردنەوەی ترس و تۆخاندن هێزێک هەیە کە ئێوە پێت بڵێ ئێمە بڕیارە دەین بە سەرژیانی تۆ چۆن بژی، چی بکەی، چێ برینارەکە، چێتە خەلبکە، تۆ ناتوانی بە ئازادانە ڕاو بۆچوونەکانی بڵێ تا ئێرە و بەس. ئەو ئێوە پێت بڵێ ئەتوانی بێدەنگ بی کە بێدەنگ بی ڕەنگ بێوازی لەبێنین. ئەنجا بڵاوکردنەوەی ترسە و تۆقاندنە یەکێکە لە سیماتەکانی ئەو سیستەمانی کە من پێڵێن سیستەمی ستەمکار. بەڵام یەک خاڵی زۆر گرنگیە کە من ئەمەوێت لەم بەرنامەی ئێوە ئەمشەو ئاماژەی پێ بەوەش ئاماژەیەکی دیکەی ئەمە پێمانەڵێ کە ئێمە لە دوای ڕووداوەکانی حەبەی شوماتەوە ئێمە ڕووداوانەمان بەجێنێ هەموو هەوڵێ بۆ ئاسانکردنەوە بۆ تەپسیکردنی کە من لە چەند چاوپێکردن کە یەکێ لە غەمە گەورەکانم باس کردوەش بریتیە لە ئاسانکردنەوەی ڕووداوێ بوو لە ڕابردووە ئەو تێ 62 ڕۆژ. ئەم ڕووداوە کە ڕوویدا ئاماژەیەکی زۆر گرنگە. ئێمە لە ناوجەرگەی ڕووداوەکانین هیچ شتێک تجاوز نەکراوە. داواکاریەکانی بۆ نمونە داواکاریەکانی خەڵکی خۆپیشانەر جێبەجێ نەکراون. موارەسەی دەسەڵات، موارەسەی دەسەڵات پێش حەبەی شوبات و ڕووداوەکانی دوایتر و ئێستا وەک یەکە، واتە دیدێ گۆڕانێ لە ناو موارەسەکردنی حکومڕانی ئەم وڵاتە ڕووی نەداوە. لە لایەکی دیکەەوە ئەم ڕووداوانە تەمەسکپڕ بوون بە کۆمەڵە مانای گەورە. لەبەرەوە نابێ ئێمە تەپسیتی کەین بە چەند وتارێ لێرە لێ تۆسەکە حەقمان ناتێ. من متاسفم کە ئەماڵم ژەوەیە کە ئێمە تەمان لە ناوجێگەی ڕووداوەکانێزا و ئەم ڕووداوانە سکپڕن بە کۆمەڵە مانای گەورە کە پێویستم وان ناچارمانەکە بیرکردنەوەی گەورەی لێبکەینەوە و ببێتە مای دنیا بینیەکی نوێ کە ئەم ئاماژەیە بەڕەخنەوەی کە ما کاروان هیوادارین کە بە زووترین کاچاک بێتەوە. بەڵام تەقەکردن لەو پێمان ڵێ ئمە لە ناوجەرگەی ڕووداوەکانن و هێشتا هیچ شتێک وەکو بێگن ئیتس نۆت ئۆڤە، ئەمە تەواو نەبووە. ئێمە لە ناوجەرگەی ڕووداوەکانن بە هەموو مانا قوڵەکانی کە هەیەتی بەتکابە هیچ کەسێکیش تەپسیتی نەکات. کاک فاروق، پێشتر لە 14/6 بەیاننامەیەک بڵاوکرایەوە تیادا باس لەوە کرا کە هێرشێک بۆ سەر چالاکان بەڕێوەیە. پرسیارەکە ئەوەیە، ئێوە پێشتر تانزانی کە کراونەتە ئامانج؟ ئەوەی کە لەوێ بوو بێت و بەتایبەتی ئەو کەسەی کە بیر بکاتەوە ئەمەژێ و ممارەسەی 20 ساڵی ئەم دەسەڵاتەی بینی بێ، بێگومان ئەزانێت کە ئەو دەسەڵاتە کە ماوەی
بالصال ام داوي او مال لك الوكالة نوسينا كان مان ولا ليكولين كان مان كان ريفورم كا تشاك سازيب كا جو بغري لا دنا جدي كان ودنا عقل كان ملات جو بدي جو نغرتوا دوايو كي ام فاكتا ام راستيو زاني وان جا او شي ممارسه كنا اگر زاكيري خلق كشكورد به خو بلاني كي مو زاكيري ما كردني ما زاكيري كي همو روشكان رابردو ميجو من توي مان لا يدا زاكيري ما بي مان لا او ممارسه بلا مرداني خو بيشانان كان وكو اسامه جبد دا سكفر بو بكمل معنا شلون هيك امد صلاته نايو بيت ولا معنى كان يتبقاد يك دوم هندي سلوك ممارسي خوي بقوري وداوكاري اصلي خلق براسي بريتي لا قرانوي كرامات بو انساني كود نايمي جو لما بقري لبرو والله ما مازني بدوش نمازني اما بحث امازني انجا ب وكو وانجليزي اي نو يعني بزاني نيزاني يعني بيش كلاونا يا مكرنا تامانش باشا ومن لكم مناسبتك شو نشر دوتو بتكاي ودان كسي لم زينه بم باسي خوم نكم بلان براستي وهم چنجار بانك لا انجيران چنجار بتوا ما نو بون لنا راسي جاده سله سياره دا انگردين اسا سياره كان لسنين كتا ام روجي لقل برستا نقصا كم تا استاكا او سياره بم نقراتو كما يعني چون ولاتك لو ولاتك ارجي لنا راسي جاده دو سياره چور دو دكرينو دادا بزين سياره كان لسنين وتا سرون كنا ويكني بلا ان جاو برنامه يبرزل او برنامه امريكا رودا ويرويدا بدها خو برنامه يا طبعا كمال رخاوي نيو دولتي لي اجدا كلاوا ولنا خويا جگل سر آسی کاملا کسی آزادی خواست که تیگیشتن بالا اوایا بد پرچکرداری لی نکو تو اما شو نی پرسیاره تو برنامه چی وادیت ده سالات یکم کس ابی جواب باتو ابی ولان باتو که ردی او باتو کشتی ولا ارانیا که ما اومان نبینی انجا هیزی سیاسی ما ده سالات هیزی سیاسی ام شاره هیزی کی گوری که یک ناوی یکیتی نشتمانی یکیتی نشتمانی لما نبیدنگا لو برنامه بیدنگا که ناوی یکیتی نشتمانی تیاد باشا کارت او پیتان وای بین او بلاک نو او برنامهش که تیاده هشداری او تن دابو که هرشتان لسرا هیچ رولی کی نبینی تصور نکنم چون مشکلیه که بصراحت بیلین اول جوی بیدنیه گل الان هیز سیاسی کانه های در بایی بیدنیه بله والله یه بتو بله هیز سیاسی کان پرسی من رنگ والله میخوام بی بس لام برنامه نتونم پشما ناو تفاصیل که او جاره او هیزی که لده صلات هایا او هیز خوی رنگ به جزء بشه بلا لکیشکا و بشه بلا در رجرانی او برنامه ها و یکی کل اگره کان بس هیز کانی دی که هیز سیاسی کانی دیرش بیدنگی لوا بونمون او برنامه در کرا بدوای برنامه اگلم هیز سیاسی آنها نه هد در او قبله هل استا و اما هر توانی که لوبه بته بگری اما دسالات و کویل برنامه کات ولی سه کسایتی گرینی ملاتا بر پرسن ک سرایی هریم و سرایی حکومت و برز جلال طالبانیش لبری و نه واقعی گرینی بو هیز کی سیاسی نه هد بقدر او برنامه یا برنامه در که و هشداری بعد بد دسالات کر ری بگری استا من تصور کم بابیم مخشی قصه کم طایی کم اجواء کرجیانی خلقانی آزادی خوازی مباح بوه نقل لنا عند صلاته بل كل لنا هي سياسي كان شو او انا ايش بدي ادنن امره دوني شو يجي لو كسات يعني كداكوتي لا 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 ازاديه كان مواته ولا رياسيه وباز السروريه ساكا وداكوتي لخزاني او شهيدانا كات كتاي ساكس داكوتي لنا كا بل كل ادريت هي زي سياسي برنامج درنكات بلکه کوبن و کانو کخوان رون، اما من اما چی کردند؟ از این؟ بله، که فرق او حوالانو پیشتریش لدانی اسماعیل عبدالله تنها با عمان جیتر ساندنا ببرای ایوا یان پیامی کی دیکشی لبشت. من به تصوراتی من بس یک پیام نیه یعنی به کمال پیام یکی که لو پیام آنها بریتی ل پیامی ترسو بلاک نوی ترسو تو قاندن بوی که جاری که کس نک بیل ل خوبی شندن واتب چه تو سر جاده بلکه بیل ل نارضایتی نکاتو واتا اما بی کنوان آو نقش در رجرانی آو هر کسی بن هر لاین بن بیل لواک کن و چون تا عقلی انت آو شو نبرکا که اتو ل ری بلاک نوی ترسو تو قانو و رنگ کمال خلق بیادن کن رنگ کمال خلق رنگ کمال گنج سفر کن و جاری کتر بابرونو بو بو دریا کان ولی بخیجن هندی کسی رنگ پاسپورت وشتیان پی ببرونو بو لاتگانی خویان و ساحکت شول بو امان بو شی وازی که حکم کن لوابی سالی رب لو بیکن برشی چی رنگ بیامه بی بلان برشی پیامی دیگه شی دیگه پیامی شی دیگه که هم شی وازی حکم رانی که ایو بیری لیکن و بیگور نا گره ایما چون بیست من آوای اکین لبرو ایو در بیا او تا سرکوت تا نکین ولی یا ترور تا نکین یا او تا بیدنگ بن وکو اکثریتی بیدنگ اما او موضوعی بیل برنامه که برا سفصل کن اکثریتی که بیدنگ یسا دروس بوه که ابه با پاپش بوم جوره ممارسه کردن لا ارهاب او اکثریت بیدنگ به بیت دن چون ام ده صلاته و ام شیوازه لبراو کنوی ترسو تو خان پش بو اکثریت بیدنگ ابرد که زور بیه که قصناکات
لشو لو ولاتك ك لقوسك قبلين ديمقراطية كمن باورم ولا ديمقراطية الإرهابية بلام لو ولاتك وابي أنواع فورمي خباتي مدنية بوي بيت دن بوي بيت دن يعني تو بعنا ما يدرك أو كمال خلق يازر يخوض لو ده شو تيجي كذا ببرة كات فارو ببرة راتجرام كات ده صلاة درجين بلاو كنا أم ترسو تقانو تواني وتي خلق بدن جاي خود خلق شو ترسم كا کاملا خلقان بیادن نکردن. هزا کم عملی رو با امپیامم هیچ که گنزار گیرنگا. کاملا خلقان وکوی که چند جاری لمناسب لبرنا مکانی یا من قسم نسل که دولا نوسینه کانیش. خوشیاری اکثریه الله و بمشی و از ل ترس و تقانن آور شیاری سرکود نکرده. چون کم ل مقابلی و اگر هیزه کیش به اگر چو کیش به ل خدمتی آور شیاری استا اشکات. اما امیک انجا ام خلق کاملا خلقیش هن بر راستی عاشقی از تیجشون. نه ل ریه خوشیاری تیجش روش خبری نمتو بر امدا صلاته کشیه. بالکو دسو پنجان لگو که شکانی امدا صلاته نرم کدوم؟ آمکوم الله خالقا. اگرچه طبعا اکثریت نیم در راستیار جمعاری کن یا در جمعاری که چنین بیه. آمکوم الله خالقا من میام او بده صلاب دم عزیمتی اوه که ادامه بام خبرت مدنی با و اما هیچ تی نایترسیانه. اما نایترسیانه. برنامه که داره چه لام لولا اما جدیت بوی که پلامار دری آواهاتن. بلام آم کسانا بر دوام لقسه کن کانی خوان هریکی لونا و کاروانه ک ک ک کرابه آمانش